سەبارەت بە بەڕێوەچوونی خۆپیشاندان و ناڕەزایەتیەکان لە ڕانیە دەچینە لای پەیامبێرمان خالید ئەحمەد. خالید، ئەم کاتت باش. دوای زانیاریمان بێت سەبارەت بە خۆپیشاندان و ناڕەزایەتیەکان لە ڕانیە. بەڵام کاتی تۆ بینەرانی کێنێن باش. دیارە ئەمڕۆش وەک ڕۆژانی ڕابردوو خۆپیشاندان ناڕەزایەتی لە شاری ڕانیە بە بەشداری سەرجەم چین و توێژەکان بەردەوام بوو. کاژمێر 12 کۆتایی بە خۆپیشاندانەکان هات. دیارە خۆپیشاندەران کۆمەڵێک دروش مووتافی جۆرە جۆریان دژی دەسەڵات گوتەوە. بڕیاریانداکە بەردەوام بن لە ناڕەزایەتی خۆپیشاندانەکانیان تا حکومەت مل بە داواکانیان دەدات و ملکەچی داواکاریەکانیان دەبێت. من ئێستا دوو بەشداربووی خۆپیشاندانم لەگەڵا دەمەوێت زانیاری زیاتر لە ئەوان وەربگرم. کاک بەختیار، ئەگەر بێ ئێرە تۆ وەکو فەرمانبەرێک دەبینین لە ئێستادا لەلایەن حکومەتەوە بە تایبەتی جێگری سەرۆکی حکوومەت فشار دەخرێتە سەر فەرمانبەران بۆ ئەوەی بایکۆت و ناڕەزایەتیەکان لە سلێمانی کۆتایی پێبێت. ئایا ئەم فشارانە خۆپیشاندەران سار دەکاتەوە ناڕەزایەتیەکانتان کۆتایی دێت؟ دیارە ئێمە وەکو خۆپیشاندەران لە سەرجەم چینی توێژەکە هەمان بە فەرمانبەران و مامۆستایان و ئەندازیاران و تەندروستکاران بە هەموو توێژەکان بەشدار بووین لەم خۆپیشاندانەی ئەمڕۆ. ئەم خۆپیشاندانەی ئەمڕۆ جیاواز لە خۆپیشاندانی ڕۆژانی ڕابردوو ناومان ناو شەمەی پێداگری، واتە پێداگری لەسەر مافەڕاوەکانی خەڵکی کوردستان بە هەموو چینی توێژەکانەوە. دیارە ئەوەی کە دەبینین فشارێکی لەلایەن سەرۆکی حکومەت و جێگرەکەی بۆ کۆتایی هێنان بە خۆپیشاندانەکان. بەڵام ئێمە وەکو خۆپیشاندەران لە سنووری ئیداری ڕاپەڕین پێیان دەڵێن کە ئەم چاوترسە، ئەم هەڕەشە و فشارەی ئەوان هیچ لە ئێمە، هیچ لە هەڵوێستی ئێمە کەم ناکاتەوە. بگرا ئەو خۆپیشاندانەی ئەمڕۆ سەلماندی کەوا خەڵکی دەروازەی ڕاپەڕین چەمکی ڕاپەڕین کە لە 91 خەڵکەکەی بەشدار بوو چەمکەکە کۆتایی نەهاتووە، بەڵکو بە شۆڕشی مەدەنی ئەم شۆڕشە بەردەوام دەبێت تاوەکو سەرجەم گەندەڵکاران بە سزای یاسای خۆیان دەگەن. وە بگرە ئەمڕۆ پێمان ڕاگەیاندن کە ئەم خۆپیشاندانە بۆ ڕۆژانی داهاتوو بە گرووتینی زیاتر بەردەوام دەبێت بۆ ئەوەی و خۆپیشاندانەکەش تەنها لە موچەدا خۆی نابینێتەوە، چونکە ئێمە هەر لە سەرتاوە باوەڕمەوە بۆ خۆپیشاندان نابێت تەنها بۆ موچە بکرێت، چونکە ئێمە دەبینین بە بەرچاوی خەڵکەوە دەبینین چی لە هاوڵاتیەکانمان دەکرێت، دەبینین چی لە خوشک و دایک و خەڵکەکانمان دەکرێت لە هەولێر کە جلیان لە بەردادا دەدرێ. دیارە ئەو پەیامە پەیامێکی مەدەنیە. ئێمە شۆڕشێکمان هەڵگرتووە، شۆڕشێکی مەدەنی بۆ بەرپەرزانەوەی ئەو هێزە مافیاگەرایی کە لە کوردستان چەند ساڵە حکمی کردووە. دەبێت ئەم حکومەیان کۆتایی پێبێنرێ، چونکە دەسەڵاتی کە لە هەرێم دروست بووە، دەسەڵاتێکە ڕۆژنامە نووس دەکوژێ، هاوڵاتی شەهید دەکا، خەڵکە داوای مافی کردووە. دەبینین لە 17 شوباتەوە تا ئێستا دایان خەڵکمان لەسەر جادەکان شەهید بووە. بۆیە ئەو پەیامە پەیامێکی ئاشتیانەیە، دەبێت بە هەموو کوردستان و جیهان بگا کە بە تایبەت خەڵکی دەروازەی ڕاپەڕین بە هیچ شێوەیەک لەو فشارانەی کە ئەوان دەیکەن سەڵناکاتەوە و بەردەوام دەبێت. خۆش، بەڵێ من یەکێکتر لە بەشداربەکانم لەگەڵا. کاگارام، قسەی تۆ چییە لەسەر ئەم فشار و هەڕەشانەی دەسەڵات بۆ کۆتایی هێنان بە ناڕەزایەتیەکان، کۆتایی هێنان بە خۆپیشاندانەکان؟ بەڵێ، بێگومان پێ و زانیاریەکانی هەمانە جێگری سەرۆکی حکومەت ترێم قوبا تاڵەبانی بەرنامه هەیە لە ڕێگەی بەڕێوەبەرە تێگشتیەکانەوە زەخت بکاتە سەر فەرمانبەران تا دەوام بکەن. بەڵام ئێمە بەردەوام دەنێسە خۆپیشاندان و خۆپیشاندانەکان لە سوێنەوە فراوانتیش دەبن. لەبەرەوەی ئەم دەسەڵاتێکی چەتەگەرە، دەسەڵاتێکە بە بوونی دۆلار و نەوت مەست بووە، پێویستە لە ڕێگەی شەقامە، لە ڕێگەی خۆپیشاندانێکی گەورەوە ئەم دەسەڵاتە زعیف بکرێ و بێتەوە سەر ڕێزگەی خۆی. دەستخۆش. بەڵێ، دیارە ئەمە پەیامی و بەشداربووانە بوو کە ئەمڕۆ بەشداریان لە خۆپیشاندانەکە کردووە. من دەمەوێت بازدەوە بکەم کە دیارە سبەینێ لە دەڤەری ڕاپەڕین لە هەردوو شاری قەڵاتزێ و ڕانیە و بڕیارە خۆپیشاندانی بەرفراوان و بە بەشداری سەرجەم چین و توێژە جیاجیەکانی دەڤەرەکە بەڕێوە بچێت. بەڵێ، سوپاس خالید ئەحمەد لە ڕانیەوە لەگەڵمان بوویت.